زانیاری نوێ لەبارەی هەواڵی ئەو چەکانەی کە ترامپ دەڵێت داومانەتە کورد ئاشکرا دەبێت. ئەردۆغان لە هاوپەیمانێتییەکی نوێی ئیسرائیل تۆقیوە و دەڵێت بۆ هێرشکردنە سەر تورکیا ئامادەکاری دەکات. ترامپ جارێکی تر هەڕەشەی وێرانکردنی ئێران دەکات و دوایین پەیامی ئاشکرا دەبێت. پارتی دیموکراتی کوردستان ئامادە نییە هیچ زانیارییەک لەبارەی ئەو چەکانەی کە ترامپ دەڵێت داومەتە کورد و دەستیان بەسەرداگرتووە بدات. هۆشیار سیوەیلی بەرپرسی بەشی پەیوەندییەکانی دەرەوەی پارتی ڕایگەیاند کەوا ئەوان هیچ زانیارییەکیان نییە لەبارەی ئەو دەنگۆیەی ترامپ کە باس لە دیار نەمانی چەک دەکات کە داویەتە کوردەکان. ناوبراو وتیشی، پێویستە وەزارەتی پێشمەرگە ڕوونکردنەوەی خۆی لەبارەی ئەو زانیارییانە هەبێت. سیوەیلی ڕەخنەشی لە بافڵ تاڵەبانی گرت کە لە دیدارەکەی وتبووی ئەوان چەکەکانیان نەدزیوە و ناشزانن لایەکەی تر چیان کردووە، وەک ئاماژەیەک بۆ پارتی ڕایگەیاند، دەبوو لە جیاتی پارتیش وەڵامی ئەو دەنگۆیانەی بدابایەوە. هاکان فیدان وەزیری دەرەوەی تورکیا هۆشداری دا لە مەترسی هاوپەیمانی سەربازی نێوان ئیسرائیل و یۆنان و قوبرس، ڕایگەیاند کە وڵاتانی ئیسلامی لەم جموجۆڵانە نیگەرانن. فیدان ئاماژەی بەوە کرد کە ئەو هاوپەیمانییە ئامانجی گەمارۆ و لێدانی تورکیایە و ناوچەکە بەرەو شەڕ دەبات، بەتایبەت کە ناتەنیاهۆ بە ئاشکرا هێرشێکی توندی کردووەتە سەر خەونی گەڕانەوەی ئیمپراتۆریەتی عوسمانی کە سەرۆک ئەردۆغان باسی دەکات. هاکان فیدان دەڵێت، یۆنان سەڕەڕای ئەندامێتی لە ناتۆ، چووەتە ناو ئەو گرووپەوە و هیچ گەرەنتییەک نییە دژی ئەنقەرە نەبێت، بۆیە تورکیا ئێستا پەنا بۆ وڵاتانی ئیسلامی دەبات تا بەرەیەکی هاوبەش دژی ئەم هەڕەشە ئەمنی و سەربازییانەی ئیسرائیل و هاوپەیمانەکانی پێکبهێنن لە حاڵەتێک ئەگەر شەڕیان دژی تورکیا ڕاگەیاند. دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا لە چاوپێکەوتنێکی تایبەتدا لەگەڵ میدیای فۆکس نیوز توندترین هۆشداری ئاراستەی تاران دەکات و ڕایدەگەیەنێت کە ئەمە دوایین دەرفەتە بۆ ئێران تا بگەن بە ڕێککەوتن. دۆناڵد ترامپ جەختی کردەوە کە هەڵەکانی باراک ئۆباما دووبارە ناکاتەوە و وتی ئەگەر ئێران ئەم ڕێککەوتنە واژوو نەکات تەواوی وڵاتەکە خاپوور دەکرێت. لە ئێستادا کەمتر لە سێ ڕۆژ لەبەردەم تاران ماوە، جیهان بە دڵەڕاوکێوە چاوەڕێی بڕیاری کۆتایی دەکات. ترامپ داوای کردووە ئێران تەواوی یۆرانیۆمە پیتێندراوەکەی ڕادەست بکات، هەموو جۆرە گەمارۆیەکی سەر گەرووی هورمز لاببات، تا ئێستاش ئێران داواکارییەکانی ڕەتکردۆتەوە، ئامادەیی خۆشی بۆ دەستپێکردنەوەی شەڕ ڕاگەیاندووە.